ئێمە لە هەر شوێن و جێگایەکی کوردستان، ئەزیزانی ئێمە هاتینەوە بۆ لاتان لە پێشکەشکردنی live ێکی زۆر خۆش و ناوازەی یاری Fortnite season. خۆشەویستان، ئێمە ئەم شەو لەگەڵتانە بین، لەگەڵ ئێوەی خۆشەویست یاری Fortnite تان بۆ گوازینەوە بە live ێک، live ێکی تایبەت لەگەڵ هەردوو admin ی بەڕێز و خۆشەویست و چالاکی channel ی ئەنەس جوامێر، کاک ئەنەسی خۆشەویست هەمیشە ئازیز لە ناو دڵانە، وە لەگەڵ کاکە ئۆریانی قسە خۆش و ئەزیز. خۆشەویستان، ئێمە ئەم شەو هێڤەر گیان بەخێر بێیت. هاوڕێیان، سەگێکی تازەمان بۆ کراوەتەوانێ. سڵاو، سڵاو لە تۆ ژێڤەر گیان. کاکە ئەو ساگە خۆم ڕەنگ و شاییم گۆڕی. ناوی ڕۆکە، ڕۆک. یەخوا بەخێر بن هاوڕێنی خۆشەویستان. ئەم شەو live ێکی تایبەتە بێ، live ێکی خۆشە بێ، کاتێکی زیاتر لەگەڵ ئەوەی خۆشەویستا بینە سەر. هەوڵین زۆرترین کات خەریک بین لەگەڵ ئێوەیە بۆ ئەوەی کە دڵ یەکتری خۆشکەین. جاسکین و تەرتیباتمان حاضر کردووە. کامۆیە جوانەوە، ئەو شەوە ناوەکەین بیرچی بۆ کامۆیە، ئەو کامۆی بۆ ناخی ناقینە. سپێکە جوانە بەڕای تۆ؟ سپێکە جوانەیان ئەوە؟ وەڵی نازم. Glider ە، glider ی خۆیەتی، سەیرە. جوانەوە glider ە، لەو glider ی خەرە سەر. ئەو pickaxe ەشمان بۆ کرایەوە، pickaxe ێکی جوان نییە. ئەمە بۆ کراوە. ئەوە جوان. ئەتوانی skin ەکە هەمی کڕین، سەیکەنەسەوە بەشی نوعی دوێکردنی skin ەکە. کاک ئەنەس سپایدەرمان گیان بەخێر بێی. هاوڕێن، هەموو لە یەک بەخێر بن، خۆشەویستن ئەزیزی ئێمەن. ئەواڵێکی کاک جامێرەکە. کورە ئەوە کە کەیوانە سڵاواتە نێرێ. کورە کەیوان گیان دەست خۆش، هەزار جار سڵاوات. دەخەڵ ئەمە چۆن؟ کوڕە گیان سلام عەلەیکم. ئەوە دوو، ئەمە جوانیە، ئەمەیان جوانە. ئەدەی نانە لای بە جوانی. وەڵا ئەمە جوانە، دەباش دێ عەیبی. ئەوە زووە. بیکەم بێمە. براکەم ئەم شۆ live ی فیفامان نییە. ئەو هاوڕێ لە تیکتۆکەوە داوای فیفاکە. ئەم شۆ live ی فیفامان نییە، ئەم شۆ live ی فۆرنایتمان هەیە، وعدمان نابوو و live ی ڕیمبۆمانە بێ شەوێک و شەوێکی تریش live ی فیفا. ئاوا ئیشەڵا تا جمعوانە و دوو live ی شەکەینەوە. بەس ئەم شەو فۆرنایتە و ئەو skin ە جوانە. نابێت دڵتان عاجز بێ، نایگۆڕین. zebra کە ئەمە. ئەوە جوان. بیکە بۆ skin ە، بیکە بۆ skin ە، ئەو skin ە زیاتر دیارە، بیکە بۆ skin ە. ئێ بۆ نێکی بە skin ە. وەچی بۆ؟ ئەرینگیان سڵاو لە تۆش. ئەگەر نووسی جوانە. Copyright دەچێتە سەر، وریا بە. ئەزانم. ئەمە pickaxe ەکەیتی، بیکەم بە pickaxe ەکەی. ئەو نا لای بە pickaxe ە خۆم نییە بە عمل. هەر جوانی. نا، هەر pickaxe ە، بەس skin ەکە بکە بۆ تاو. ئەی ئەم نوعەی، ئەم نوعەی یان نوعەکەی تری؟ ئەو نوعەی جوانە. نوعەی جوانە ئەمە. ئەمەیان هەر نوعەیەکی یەکەمی. کاکەلایی خۆشەویست، کاکەلایی ئەزیز و دڵ و خۆشەویست، کاکەلایی کوردیش، یەخوا بەخێر بێ کاکەلایی گیان. لە live ەکە و ڕوونا کردەوە ئەزیزی ئێمەی. نەنارە شینەکەی جوانتر بوو، شینەکە عیبی نییە. یەک دقا هاوڕێیان بڕواکەن، ئاگام لە comment ەکان زۆر نییە. بێ ئێستا ها بەخێر بێن هەمووتان دڵم. خەریکم ئەو شاشەیە چاکەم بۆ ئاگام لە comment ەکان بێ. وەڵای ئەمە زۆر جوانە. کاکە گیان، کاکە لاوی کوردیش خاوەنی channel ێکی زۆر تایبەت و زۆر ناوازە و زۆر زۆر تایبەتە کەناڵەکەی. ئەو هاوڕێیانە با بزانن کاکە لاویش YouTuber ێکی زۆر بەڕێز و خۆشەویستە و ئەزیزی ئێمەیە. یەخوا هەموو لای بەخێر بێن. ورەخوانەگا لاوی گیان. یەک هاوڕێم بینی comment ێکی نووسی بوو، ئەوەی یەک دەقە بۆستە کاک جوامێر، من دیزاینی ڕسمەکان بۆ بکەم، نامە بۆ نارد لە تیکتۆک. هاوڕێ گیان دەستە خۆش بێ، نامە ناردە تیکتۆک، دوای live ەکەی کینەوە. ئۆ هاوڕێیان نەزانی چی ئەم battle pass ە مەسەن بڵێ وەکو هین وایە، وەکو season ی کۆن وایە. ئۆی برا. ئەم battle pass ە season ی ئەمە season ی شەش بوو پێم وابێت. ئەو season ە خۆشترین season بوو، ئە بە بۆنەی هەڵەوینەوە بۆ season ە هاو skin ەکانی ئەو کۆنەکانیشمانەی battle pass ە season ی شەش هەمانە. لەگەڵ تۆیەتی. کاکە ئەو battle pass ەکەمان تەواو کرد، هەمیمان کڕی. لەگەڵ تۆیانە. لاوی گیان خۆشەویستی ئەزیزی ئێمەی. Battle pass ەکەم هەمی کڕی. ئەنەس گیان ئینشاءڵڵا هەوڵین live ی فیفاکەینەوە سەر چاو. ئەڵێ باشە skin ی پیلی. وەڵایی زۆرۆ گیان لە کۆمێنتەکە تێنەگەشتم تیوک نازم. ئەرە هاوڕێیان سەوتمان هێت؟ کێشەی سەوتمان نییە لای ئێوە سەوتمان باشە؟ ئێ تا عەیبی نییە. کاکە لاوی گیان ئا بیکە بۆ سکینە. کاکە لاوی گیان یاخوا بەخێر بێیت تۆ ئەزیزی ئەمەی خۆشەویستی هەرچی پێویست ئێمە لە خزمەتی تۆیان. اللهم صل على محمد وعلى ال نبينا محمد. ئارین please کورە دیاخوا دەستە خۆش بێ هەستڵاوە تاس کەسە بیخوێنێتەوە خێر بۆ تۆشەکە. play چوار بینی خۆمان بێ فۆرنای تی هەیە نە. کەیوان گیانێ چۆن play چوار فۆرنایتی نیە؟ فۆرنایتی بۆ بێ چۆن بۆی نابێ؟ بڕۆ store فۆرنایت دای بەزێنە play چوار هەیەتی چۆن نیەتی؟ ئەو سەگە زۆر جوانە بەس بە 1200 ڤی بۆکسە بابە 1200 ڤی بۆکسم پێ کورە دەشم تاقی نەگەرەوە. وەڵایی زۆرە وەڵایی پێم وا بێتەوە shop ئەو skin انە ئەزانی چۆنە یەک شتی فۆرنایتان پێ بڵێم فۆرنایت هەنێ skin ی هەیە کە هێتە shop یتن نایەتەوە بۆ نمونەش skin ی مارشیمیلۆ جا نازانم ئەگەر ئێوە شارەزاییدا هایی پێ بزانێ مارشیمیلۆمان نییە بەداخەوە ئەو کاتە skin ی مارشیمیلۆ هاو من skin ێکی ترم کڕی جۆنیکەکەم کڕی نەمتوانی ئەو کڕم skin ی مارشیمیلۆ یەکێکە لەو skin انەی کە یەک جار هاتە فۆرنایت ئیتر نەهاتەوە ها ئەو skin ەی کە skin ێکی سپیە کڵاوێکی لەسەرە و ڕسمی زەڕبێ لەسەر چاوەکانەتی سپیدەر سپیدەر کاک بەڵێ کاکە گیان گوێم لێتم ئەو skin ە ئەو pickaxe ەکەیەتی ئەو مارش skin ی مارشی لێ پێڵن ئەو skin ە یەک جار هاتە فۆرنایت ئیتر نایەتەوە جارێکی تر هەنێ skin هەیە لە فۆرنایتە وایە نا نهاتەوە هەنێ skin یش هەیە هەنێ skin یش هەیە مەسەن کاتێک کە هێتە فۆرنایت پاش ساڵێ دوو ساڵێتەوە فۆرنایت بەڵام skin ی مۆزەکە کە ئەو هاوڕێ لە تیکتۆک باسێکا بەڵێ هێتەوە shop ئەو skin انە ئاساییە هێنەوە shop کێشیان نییە بە کورە با چینە یاری و تەرتیباتەوانێ ئینجا سە کاکە گیان با چینە یاریەوانێ و skin ی کریتۆسیش نایەتەوە. skin ی کریتۆسیش نایەتەوە نا قەت نایەتەوە. نا نا skin ی کریتۆس نایەتەوانێ بۆیە هەنێ skin ێ خۆشە هەو بێ. سڵاو پابەند گیان ماشاءاللە کاک جوامێر کاک جوامێر فەرموو گوێم لێتە براکەم سپیدەر سپیدەر ڕسمی بەرشەناک گوێم لێتە ئەم ئەمەرکە با خزمەت دەکەین هاوڕیانی تیکتۆک دیاری یەخوا دەسانەوە خۆش بێ هاوڕانی تیکتۆک داواتان لێکەین لایکی ئەو شاشەیەمان ئەم شەو بۆ بفڕێنن جا یەک شتی تریش یەک دوو یاریەکەین نازانم بیستومە ئەڵێن skin ی battle pass نایەتەوە shop. برا گیان سەیری کە skin ی battle pass بە هیچ شێوێ نایەتە shop بەڵێ قسەکەت ڕاستە فەیسکەم skin ی battle pass بەڵێ بەڵێ بە هیچ شێوەیەک نایەتە shop ئەوە 100% وایە بەڵام چۆن بۆ نمونە ئێستا ئەم تەقلیدەکە یەتە shop تەقلید جاری وایە تەقلیدەکە یەتەوە shop تقریبا تۆزێ شکلی جیاوازە. ئەو شێوەیە نایەتەوە شکلی یەتەوە. جا جەماعە سی سەگە تازەکەمە کەن. وەڵی ئەم شەو هینمان نییە ئەو شتە های ئەو ئەو یاریانی پەیوەندی بە هینەوە هەیە بە کورنە ڕۆبلۆکسەوە ئەم شەو نیمانە ئەبێ هەموو لایەمان بورن بەڵام هەوڵێن بیکەینەوە کاکە گیان هەچ کەسێ لە خەتە کورە هەموو لای بەخێر بێن هاوڕێیانی تیکتۆک تۆ مۆزەکەت هەیە من مۆزەکەم هەیە بەڵێ دوای کە چوومە دەرەوە بیرم خەرەوە گەر لە خەت ماوەی پیشان تێ سێ skin ی مۆزمان هەیە دان دوانێکیان ی shop ە دوانە نی shop ە یا دانێکیان دانێکیان ی shop ە دانێکیشان ئایرۆمان گالاکسی وەڵایی ئەو گالاکسیەکە ئایرۆمانەکە وەڵی نازانم دوای سێ skin ەکانەکەم چکە بڕواکە نزیکی 200 skin مان هەیە کاک جۆمر بڕۆ زانین یاری کۆراک کۆرە کاکە لای ژیانەوە بە جدیتە جا خۆ دەزانیا جارە دەستیشم گەرم نەبوو جا من هیوادم فاتاڵ ئەمە پێمانە هینە فاتاڵ فاتۆسی شتێکی وایە بەس ئێمە پێمانە و فاتاڵ هیواتمە ئەڵڵا ئەڵڵا کاکە گیانە و هاوڕێیانە پێیان خۆشە ئەتوانن بێن یاریکەن هەش هاوڕێ پێی خۆشە invite نرێ یاریەکەین لەگەڵتان ناو ئێوە هەمووتان ئەزیزی ئەمن کاکە وەکو ئەو شەوەی کە live ەکەمان کردوانێ پارتی وەرە پارتی مارتینە دوای ئەم یاریە هەش هاوڕێ حاضر بوو قەینا جارێ لەوانەیە هین بێ با جارزانین live ەکەین بێ با بڕینە خوارەوانێ هەچ هاوڕێک پێی خۆش بوو یاریەکەین کێشەمان نییە جاری باشە لەبەر live ەکە نییە ئاگام لە لەبەر کۆمێنتەکان ئاگام لێ نامێ زۆر حەزم وەڵا ئەگەر لە shop ا بێ و مۆزە سادە وازم باسی و مۆزای کە لە shop ایە لە shop ا بێ نایەتەوە هین battle pass شتی وا چۆنە بێ؟ Skin ی shop تایبەتە. بەس skin هاتۆ تۆ battle pass یەعنی skin ی shop شێوەی هاتۆ تۆ battle pass ئێستا ئا شێوەی هەیە بەس ئاوا نییە بڵێی. شێوەی هاتۆ تۆ battle pass ئێستا من مۆزێکمان هەیە. ئەنەس یان وەرە ئەم دیوە تا من یاریەکەم comment ەکەم خوێندرم خوا من وەرە ئەم دیوە وەرە ئەم دیوە چکە ئینیتیان شاشەکە ناجوڵێ ئادەی کاکە بابتان بینم. مۆزێکمان هەیە شوکولاتەیە. ئەوە بۆ بین ناکە وەڵا بەیانی لەوانە نییە live ی فۆرنایت هەڵکەینەوە. وەڵا بردی وەڵا بردی چی بردی بڕۆ خوا هاوڕێیان وازانم یاری هیچ بڕۆ خۆگەر ناو جانە نابینیم تەپەلمەگا خۆمی لێ بشارمەوە ئێوە کوێ قساکە جنۆگەیە؟ ما خۆمی لێ بشارمەوە. ئۆریانی لێی چۆن؟ ئاشوە. ما خۆمی لێ بشارمەوە. قاری لە live نیتیانە. لیۆ لیۆ گیان بەخێر بێی. کورە live بێ کاک ئۆریان چۆنە بێ. بۆچی build ناکا؟ Zero build ە؟ ها؟ ئەی هاوار حەزم لە zero build نییە من. وڵی هاوڕێ نەمزانانی خسمەتە سەر zero build جا من حەزم لە حەزم لە zero build نییە برا ڕۆ minigun برا ڕۆ minigun شێت یەکەم ێستا minigun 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 ئەی هاوار minigun وەرە وەرە کوای سە بەو minigun ە شێت و شبرێکەم وڵی نازم خۆیەتی. یەک دەقە با ئەم skin ەی کەم کاک لاوی ئەڵێ چی وڵای نازم. نازم وابزانم بیکشۆم وەڵای هاوڕێیان بیرم چوو خسمەتە سەر zero build جا من حەزم لە zero build یش نییە. وڵا دانێک هاتوتە ناو پێشەوە کاک پێشەوەی خۆمان نەبێ واتە ناو live ەکە. کاک پێشەوا بێ نیە لە خۆشیارە live ەکە دینەکەم ها. هین لاوی کوردش لاوی کوردش ڕاک ئەم بکەنەوە داناڵێکین. یەک دەقە با ئەوە چاکەم وەڵی کاکە گیانم skin ە نەمزانی خستمە سەر zero build جا من لە zero build نازانم. ئەو build و تەرتیباتی بۆ نەگەی خۆش نییە. جا هاوڕێیان ئێستا منم بزانم بە قەوتم یان کاک جوانە. لە چی لاوی کوردش هەرە؟ لاوی گیانەگەر update ی کردووە وەرە باریکین. لە لاوی گیانەگەر update ی کردووە هینکە وەرە باریکەین ئەو هاوڕێ لە گرانترین skin چییە؟ ئەزانی چۆنە کە گرانترین skin سێگە skin ەکان هەمووی skin ەکان لە 2000 زیاتر نییە ترکاڵی 2000 V-Bucks گرانە skin نییە بە 2500 بێ مەسەن بە زیاتر بێ هەر 2000 تر لە 2000 تێناپەڕێ بەڵام ئێستا بۆ نمونە کە تۆ شتێک بڵێ گرانە هین pickaxe سێگە pickaxe هەموو کەسە نایکڕێ ئێستا من pickaxe ێکم هەیە بایی 700 V-Bucks ە زۆرە تۆ pickaxe ێ 700 V-Bucks ی پێ بی وانە camo یەکم هەیە camo ڕەنگی سیلاح ئەو camo یە ها بە shotgun ەکەوەیە ئەو camo یە ئەو camo یە بایی نزیکی 700 V-Bucks ە هاتوونەتەوە بۆ شتێک کردنی ئەم خەڵکە کێ gift ەکە بۆم هاوڕانی تیکتۆک هەمووتان بەخێر بێن. کورە لاوی گیان من خزمەت دەکەم خۆشەویستی ئێمەی ئەڵێ یاریەکەن جا ئەم یاریە من نیمە ئەنە زیاریەکە ئەوە ئێستا خەریکی ئەوی نەبووم یاری داهاتوو هاوڕێیان چی حەزی کرد بە یاریگان جاری داهاتوو شتی تایبەتان پێشکەش دەکەم تەرتیبات و حلویات کورە هەزانم پێش گیان ئەزانم سوعبەتێکی خۆشم لەگەڵ هاوڕێیانە کراوەتم ئێستا هاوڕێیان نییە ها تۆزێ ئاوا شتەکە بە ئینەکە ئەڕوا یاخوا بەخێر بن. کاکە بزانین کورە دنیا بنەی بەمە بابە وەڵا ئەو هاوڕێیانی کە لەگەڵ zero نییە chance ەکەی من وەڵی حەزایی چی حەزم لە zero build نییە ئەوە لە یا لەوە سەرن بتێک چوو هەرچەند build مان کرد نییە نەیەگرت ناکرێ چی. کەیوان گیان کورە دڵی ئێمەی بۆ دڵی شکا براکەم وەڵی یاری مەکرە و دەقەیە ئەگەر لە live ماوی بڵێ با خزمەتێکم کەیوان گیان. محەممەد سڵاو برام سڵاو لە تۆش محەممەد گیان. هاوڕێیان تکایە گەرێنە live ەکەوە گەر هەر بۆت دەقە گیژاتی لایکی live ەکە کە وەکو چاکەیەک. لیۆ کاکە لیۆ ئەڵێ ناوم بێنە کورە کاکە لیۆ گیان نەک جارە دە جار ناو تێنم وەڵای خۆشەویستی هەش هاوڕێیەک لە live ەکەیە ئێوە دڵی ئێمەن ئێمە بۆ خزمەتکردنی ئێوە live ەکەینە بۆی دڵی ئێوە خۆشکەین بتوانین ئا سوودێ بەیەکتری بگەێنین. یەڵا دێمەتان دڵم دڵ یەڵا با بڕۆین ئەوە نەفەر. کاکە پەیوەست لە تیکتۆک نوسیوێتی برا Xbox Series S بەلۆشی برا گیان کاکە پەیوەست گوێ لە برای خۆ گرە پێش جومعە ان شاء اللە پێش جومعە vlog ی نرخی سعری console ەکانمان هەبێ باشە ئەم هەفتەیە دوو vlog مان هەبێ وەڵی هاوڕیان عجیبە خۆشم عجیبم لێ کەیوان گیان کورە دڵی ئێمەی بنووسە با لە خزمەتم ئەوانە زیارێکە وەڵانە زیاریزانی چاکە بەس هیوایەتی ئەو سیلاحە تاپڕێ هەڵی خولە پیزێ کاکە پەیوەستیان قسەی کە لەم دەقات دەق سەری نازانم چەنە بەڵام ئادێ با comment ەکە و وەڵی ڕۆی بەڵام ئەم هەفتەیە سعری console ەکانمانە بێ ها vlog ەکەین ئەچی مەسە سعری Play پێنج سعری Xbox ەکان Play چوار شریتەکان هەمووی بە کاملی vlog ێکی جوانتان بۆکەین ئەم هەفتەی شڵاوڵین هەوڵین ئەم هەفتە بیکەین بەشکم جومعە بڵاوی کەینەوانێ ئاوە هەرچەنە بڕواکەن جومعان کە ڤیدیۆ دانی زۆر بێ active ە زۆر سەیرە چ console ێکە دێ ئێمە Play چوارمانەیە وەکو یاریکردنە گیناوکو console Play یەکمانەیە Play دوومانەیە Play پێنجمانەیە Play چوارمانەیە بەڵام Play سێمان نییە وەکو console کە هەمانە بەس وەکو یاریکردن بە Play PS5 یاریەکەین. کورات بنێرە وەرتەگرین یاریەکەین ئەی بۆ نا ڕامان بەخێر بێ هەموو لای بەخێر بێن. جەماعەت یاریکردن باشە. جا بۆ باش نییە. ئێ برا تۆ ناوەکە و ئەوەیە لۆگۆگەشەوە داناوە ئیتر بۆیە. وەڵا کاکە لای گیان نەزانی بۆچی حەزەکەم سعری console ەکان دانینا لەم کاتە سەیری کە ئالەم کاتە سعر زۆر هەرزان بووە لەم کاتە سعر زۆر دابەزیوە. دەسکی PS Play یەک وەڵی هەمە دوو دەستکمان هەیە بۆ دەستی خۆش بێ. سپایدەر سپایدەری خۆشەویست ئەزیزی ئێمەیە. چی کوا دی ئەو SMG Gold هیوایەتم ئەو SMG هاوڕێیان ئەو SMG هیوایەتمە. وەڵا کاکە هەوڵی نەم هەفتە داین نیشەڵا و vlog ی سعرانە بەتەما بووین بەڕاستی هەتا ئەها چۆن ئەڵێ هەتا دوای مەکتەب داینێنین بەس کە سەیرمان کرد لەم کاتەیە سعری console ەکان زۆر گۆڕانکاری بەسەر هاتووە لەم کاتە سعری console ەکان گۆڕانکاری زۆر بەسەر هاتووە ئیتر بە حکومیش کە مەجموعەیە شریدی تازە بڵاو بۆتەوانەیە لەبەرەوە هەوڵین بە ئەم هەفتەی سەڵا vlog ێکی جوان vlog ێکی جوان بکەین بەسەر و ئینانە. ئەی هاوار minigun ی Gold ئاسە ئەمن یاری مەگەر شتانە ناهاو ئەنا بدۆڕێ نییە زۆر مشکلی حیامانە چێ هیچ نەبێت لە one v one بدۆڕێ. کەیوان گیان ئەگەر لە سەرو 50 subscriber ەوە بێتوانی live کەیتەوە بەڵام ئاگدار بە بەغیری Minecraft ناتوانیش live ێکی تر کەیتەوانێ ئەگەر تەمەنە لە خوار 13 ساڵ بێت چکە شەریکەی یوتوب ban دەکات ناتوانانی ئێستا من خۆم لەگەڵ کاگەنە سوکا گۆرەنە بەشدارە مەگینا بە تەنیا خۆیان من شەریکە ban دیانەکەم. پابەند گیان من وعدێک بەم پشتیوان بەخوای گەورە وعدی خۆم ناشکێنم ئەوە وعدی Fortnite م مابوو بە هاوڕێیان بۆیە نەوە نەمگۆڕی سڵاو لە تیکتۆکەوە سڵاو لە هەموو لای خۆشەویستم تکایە لایکی live ەکە کەن. دەستێ خۆش بێ لۆگۆگەی گۆڕی بژی لاوی گیان ئەزانی چۆنە مەسەلەی copyright ەوە ڤیدیۆ دانین لەسەر بابەتی copyright ڕاستەکەی. Copyright ی بچێتە سەر دوو جۆر copyright دەیە copyright ێکیان زەرەر بە کەناڵی یوتوبەکە دەگەیەنێ copyright ێک هاتێتە سەری زەرەر بە کەناڵی یوتوبەکە دەگەێنێ بەڵام جۆرە copyright ی تر هەیە بەس ئەها مەسەن بڵێ بەس پارە بۆ حساب نەبێ ئەگینا نە زەرەر لە subscribe ە نە زەرەر لە view ی لە view ی ڤیدۆکەتەیە view ەکەی زەرەری لێ نایە ئەوە توانی لە بەشی YouTube Studio ئەنێ سەیری ئەوە بکەی ئێستا ئەو ڤیدیۆانەی کە ئێمە دایانین زۆربەیان با بزانین copyright یان لەسەرە بەڵام بەرنامەیەک نەوکوژێ هەی لە ئەنەسی پیکاکس هەی لە ئەنەسی پیکاکس وەڵا بەتەڵی ئەنەس. ئۆسکەر و گرمیانەمە. وەڵا وەڵی نازانم بۆ خوا نازانم بۆم یەکلایی نابێتەوە. وەڵی ئەمە لا بەمێک ئەم بەس کارەکە باشترە. کاکە لاوی گیان جا ئەو بەرنامەی مۆنتاژە کە من بەکارێنم ئەو میوزیکانی کە تیایەتی copyright ی چێتە سەر بەڵام بەس کێشە بۆین دروست ناکات نە بۆ view نە بۆ بڵین channel ەکە هیچ کێشێکی بۆ دروست ناکات تەنها ئەو جۆرە copyright ە ئاسایی بەس ئەگەر ئەو ڤیدیۆ ناتوانانی پارەی لەسەر وەرگری زەرەری ئەوەی هەیە. هەمووتان سێریەن. دنیا ئەڵێ editor کورە برا گیان ئێمە لە خزمەتی توین وڵا تۆ ببە بە editor ی ئێمە ئێمە خزمەتیش دەکەین لە خزمەتین ئێمە پۆستمان وتمان هەر کەسێ edit کا بڵاوی کاتەوە active ە بێ خزمەتێکین هاوڕێیان ئاگاتان لە یاریکردنی ئەنەسە ئەو map ەی شێت کردووە. 31 خێز ماوە بزانم ئەیبێت ئۆنەس. یە هەمی invite ئەنێرێ. وەرە فۆرنایت ئەت بنێرە وەرە فۆرنایت یاریەکەین لە ئەو هاوڕێ لە تیکتۆک ئەڵێ وەرە کێشەمان نییە یاریەکەین. ئۆکێ دیگە. ئێ وەڵا هی. من کانڤا بەکارێنین هاوڕێیان ئێمە کانڤا. مینای پێشەوایە. نازانم ئەگە بزان کەس ئیشی پێ کردبێ هیچ کەس ئیشی بە کانڤا کردووە ئێمە کانڤا بەکارێنین. کانڤا چییە؟ بە مۆنتاج. خۆم بۆ تێکەچم بێڵ دیتیانە. وەڵی کە کەیوان گیان نازانم ئەتوانی live بکەیتەوە کێشەی نییە تەواو بەس ئەبێ live ئەزانی چۆنە کەیوان گیان پێشتر بزانە live کردۆتەوە live یاری ترە کردۆتەوە ban بووی جارێ ban ی بێ ban ەکە و لاچێ کە ban ەکە و لاچوو ئاگدار بە بەس live ی ماینکرافت توانی بکەیتەوە شێخ بای ئەڵێ برا بێم برا وەرە ئەگەر ئەد ئێمە و لایە وەرین invite لێرە وەرتەگرین دوام یاریە هەرچ کەسەیە بابێ کاکە ئا سەیری کە ناوەکە نووسراوە جوامێر جوبە بەس جوامێر سامانێنێ پابەندیان بەیانیە بڵاومان کردوێتەوە بەیانی انشاءاللە vlog ی تایبەتی دارینگەیمان هەیە بەشی دووی بەشی دووە ئەمڕۆ ڤیدۆمان کردووە هی دارن گەیم بەڕاستی vlog ێکی زۆر خۆشە ئەم جارە بەیانی شەڵا دایانین بەڵێ ئاگدار بنە تخوا کە بڵاومان کردەوە هەمووی با سەیری کە هەمووی با لایک کە بۆی active بێ ڤیدۆکە جا یەکشی تریش ڤیدۆکە مەپەڕێنن ها مەیپەڕێنن بۆیە active ی دانەبەزن. کاکە هەمووتان تێکشۆ. وەڵی لاوی گیان لەو خۆی لە comment ەکە باش تێنەگەشتم نازانم ڕوون نییە لەبەر چاو. وەرە و کێڵانە. ئاگاتان لە یاریکردنی مامانەسە وەڵی ئەو map ەی شێت کردووە. دنیا گیان لە تیکتۆک نامە بنێرە بۆ مەسلەی editor و شتانە لە تیکتۆک نامە بنێرە ئەو کاتە قسەی لەسەرەکەین و ئەگەر ببی بە editor ئەمەش خزمەتێک ئەنەزەوە چی ئەنەز ئا پێ پێوەی نای پێوەی نای هێت هێت بوو هێت بوو ئۆ shield ی بەچی full کردەوە shield ی بەچی full کردەوانێ RPG پێیە. RPG پێیە. ئێگڵی ئاریان باشە شێخ باگیان دوایی نەکەم کوڕێکی ون بوو کوڕێکی ون بوو دوایی وەری وەرتەگرمە سەر چاو سڵاو لاوی comment ەکان ناوت لەکوێ ئۆریان تەمەنی ئەش. وەڵای لیۆ گیان نازانم comment ەکە و نازانم ئەڵێ چی لاوی گیان وەڵای comment ەکە و تێنەگەشتم وەڵا من دانەیەکم دانا ئا مەسەلەی copyright لاوی گیان ئەبێ هینکەی ها هەنێ بەرنامە هەیە هەنێ بەرنامی مۆنتاج خۆی میوزیکی تایە تێگەی ئەگەر لەناو بەرنامی مۆنتاجەکە میوزیکی تیا بێت داینەی کێشەی نییە. بەڵام وەریگرە ئەو ئینگە وەرگرە ئەچێتە دەرەوە بە هەینە لە تیکتۆکە نازم خوا شەهران گیان ئەو دیقەیە دیقەی مۆبایلە ڕەحمەتی خوا لێبێ شەهران وەڵێ مۆبایلی هەریەکەی وەڵی شاران گیان نازانم ئەو دیقەیە دیقەی مۆبایلە. لاوی گیان سید نازانم مەقسەد چیە ئەڵێ حەزەکەم بێم بەس تەمەنم 14 ساڵە ئەگەر تێ بیاری لەگەڵ ئێمەکەی کێشەی بۆ live ەکەی ئێمە نابێت کێشەی نابێ وەرە کاکە لاوی کوردیش گیان وەڵای کاپکام نازانم من زۆریشم پێ نەکردەوە بەس ئەو Canva ی من بەکارێنم خۆی زیرەکی دەستکردی تایە بەرنامەی AI تایە ئیتر بە AI هەموو شتێکە بۆ هێنێ باشە ئیتر کە دایم music ەکەی بە AI بۆ تێنێ کێشەی نییە بۆ copyright copyright یەچێتە سەرۆک و چوونە سەرەکە بەس ئەهات وتم دوو جۆر copyright هەیە جۆرێکیان ڕاستەخۆی توبەکە و down ەکە جۆرێکی تریان ئەو ڤیدیۆانی کە ئێمەیەکین زۆربیان copyright لەسەرە بەڵام چییە copyright ەکە؟ ئەها بڵین پارە بۆ حساب ناگە وەڵا ئەوێ ڕاستی بێ ئێمە زۆر گوێ بە پارۆشیش نایەین خۆ بەخوا ئێستا 4000 سەعاتەکەشم تەواو کردووە ئەوەی وازم قسەشمان کرد زۆر لەم کاتە گوێی پێ نایەم. یونس هەچ هاوڕێک پێی خۆشە با ئەت بنێرێ و بێ invite کا یاریەکەین هاونە فەرما ئەوە جارێ یاریم من کرد. وەڵی زرێ گیان بەیانی یاریتان نییە ئاگدار بە من لە باتێ نەجواب تێمەوە بەیانی یاری نییە ئاگدار بە ساحە نییە بەیانی با ئاگدار بی بڵاو کراتەوە لە گروپەکە بەیانی ساحە نییە. بۆچی Fortnite ەکە یش ناکە لیۆ سڵاو کوڕە مەدریدی یاخوا بەخێر بی وەڵا لەگە کوڕە مەدریدی یاریمان کردەوە ئازم یاریمان بردەوانێ win ێکمان هێنا خۆش بوو. ئۆ بەچی کوشتی دی خوایە گیان وەڵا ئەنەس جا ئەنەس کە کوژرێت time ی تەکنۆلۆژیای تێگەچ یەکتر. هەموو لای بەخێر بن یەخوا سەر چاوم. کاکە ئەوانەی لە تیکتۆک لە لایکی و شاشەمان بۆ بکەن. ئەنەس لە فێرگەی خەونەکانە. ئەو کێ هاتووە؟ ئەو کێ هاتووە؟ ئۆریان هەشت ساڵە ئەوە هینە دویس یاریگەن لەگەڵ یا ئەو شێخ بای بڕۆ دویسەوانم وەڵا ئەنەس کە یاریە دۆڕێنە تەکنەلۆژیای تێگەچێ ئەزانی چی هاوڕێیان facecam جارە بۆیە دانانین بڕواکەم facecam دانین بەس نییە نەس خۆشە ئەبێ نییە زنجیرە بەسیتەوە بە کورسیەکەەوە هیناکە دۆڕێنە ئیتر time ی تێگەچێ skin ە جوانە skin ە زۆر جوانە بەلاینەوە شێخ بایگیان لە خزمەتین هەژ هاوڕێک پێی خۆشە با بێ یاریکە کەس یەت یان بڕۆینە ناو یاریەوانێ مەتین خۆشەویست کاکە گیان کەس یەت یا بڕۆینە هاوڕێیان ئێڵا دەی با بڕۆینە ناو یاریەوە. یونس وەرە وەرە یاریەوە کاکە با بێ ئەو کوڕە ئەو گناڵێم با بێتە ناو یاریەوە بەس ئەگە فریا کەوێت ئەگە فریاش نەکەوێت ئەڕۆینە یاریەوە. وەرن کاکە گیانەوە ناوەکە نووسراوە سەیریگەن جوامێر جووباکە بنووسن بەڵام جوامێر سامانێنە پێم وابێ بەس هاوڕێیان سەیریکە بۆ هەموودان بۆی دڵدان عادز نەبێ کاتی live نەبوو بە کاتی ئاسایی invite تان نار وەرمان نەگرت نابێت دڵتان عازز بێ ئینجا تۆزێ خێراش وەرن نها بۆیە هاوڕێیانیش بێتاقەت نەبن وەریگرە. وەریگرم. ئەوە چی بوو تۆ چیتە لای ئەو وابزانم. وەڵا ئەو leader ێمان بیتەوانێ ئەحمەد گیان نازانم کام کامیانە لە دینەکەیە شێخ با ئەگەر عەزە نەبێ بیتەوە نەمازانی join ی و کوڕەمان کرد. باشە ئێستا join ی وەگە ئێستا بۆ لای ئەو ناوازام هاو تاو ئێ زۆر باشە leader ی بەچیە ئەبێ ئەحمەد ماناتێ ئەحمەد یانو leader ێمان بەرێ عەزەن نەبێ. یەک دەقاگەم لە کۆمنتەکان نەما ئێستا ناوتانی دەموچاوی ئەنەس دەرخەیە وەڵی دەموچاوی ئەنەس خۆ vlog وشتمان زۆرە بەس مەخسەم قسەی خۆش بووە ئەگەر facecam داینین بەسم دروستە کاگەنەس کە یاریە دۆڕێنێتە کۆنترۆڵ تەکنۆلۆژیای دەگەجێن لەکوێ بنووسم؟ باشە کێشە نییە دوایی کە download بوو وەرم کە admin کەیوان. یەڵا کاکە چینە ناوانێ بە سێ نەفەری. تەرتیبات هاوڕیان هەچ کەسێ پێی خۆش بوو ئەتوانن بێنە ناوە چکە ئێستا مەسەن سێ نەفەرین یا چوار نەفەرین کە یاریەکەمان دۆڕان ئەو کاتە سێ نەفەر یا دوو نەفەر ئەڕواتە دەرەوانێ هاوڕێی تازێتە ناوانێ یونس عەبدول زۆر چاکە. بەس ئەمە پێم وابێ zero build ەکەی با zero build نەبێ zero build ەکە خۆش نییە. بەشی نەگەیتیان نییە zero build نەبێ؟ یەڵا ranked کەن خۆشترێکە. عەیبە ranked نەگەی چۆن شتی وابێ. ئەو هاوڕێ داوای ئۆریان تەمەنی هەشت ساڵە. هەشت ساڵ. کاوان گیان وەڵای کۆمێنتەکان زۆر جاری وایە فریا ناکەم نابێ دڵتان عاجز بێ. ئەوە چییە؟ سێوەکە. شێخ بای ئەو ورچ شتەشی هەیە. ئەوش لەگەڵتایە. ئەوەش لەگەڵتایە. ئەو ماسی تەرتیبات وشتە. لیۆ کاکە لێ خۆشەویست ئەزیز ئێمەی دڵی ئێمەی. ڕاشتی وای وایە. ئەو هاوڕێیە بێ پێما بە Xbox. هاوڕاز وەڵا هاوڕاز گیان نازان پێشتر لە کوێ تۆ یاری و بینیوە وەڵا ئەنەس pro یە ئەنەس کاکە گیان نازانین بۆچی pro یە بەخوا ڤیدیۆی ئەنەسم هەیە هاوڕێیان یەکشتان پێ بڵێم مناڵە زۆر زۆر مناڵ یاری Fortnite ەکە 2000 و پێم وابێ 2017 هەر زۆر مناڵە سێ ساڵ ئەبێ و نابێ یاری Fortnite ەکە یەک خۆشێگە. خۆشەویستان هاتمەوە دوای هەزار ساڵ کورە شێخم نەما بابە دۆڕام ئەخە تۆ حەو پێنج کەس مێنێ بابن گیان لە فێرگەی خەونەکان یاریەکە zero build نا ئەی چی وەڵی نازانم شێخ بای گیان ئەرە وەڵا چۆ یاریەوانێ و تەرتیبات و تۆ نییە وێرێت ئەی بۆ تۆ وێری نەوێرم. وەرە با map خۆش map map ە کۆنەکە خۆش. شوێتیانەکەم. پێشترەوە برادەرە وینیە ناوە بزەم. ئەوە clan یان هەیە ئەوە هەمی clan ەیات. وەڵا وە clan ێکم بەر. وەڵایی هەورازیان نازانم. clan بارانە. منە ناسی چی؟ یا حرەکەیەکە. کەیوان گیان وەڵی کەیوان گیان یەک شتە پێ بڵێم نازانم ئێستا بۆ ناتوانم کەس کەمە admin ئالۆ شتە تێ ناگەم جارانم توانی ئێستا ناتوانم کەس کەمە admin هەر ناتوانم کەسیش لە admin ی لابم نازانم بۆچی وای لێهاتووە. کورە هەوراز گیان هەوراز گیان دڵی دڵ بەخوا خۆشەویستی بۆ زووتر خۆنەوت ئەرە وەڵا کاکە وانیاری admin ی خۆشەویست هەوراز گیان هەوراز گیان دڵی بۆ زوو قسەو نەکرد برا با خزمەتێکین یاخوا بەخێرێ بۆ ناو live ەکەمان هەوراز گیان ئەزیزی ئێمەی سڵاو سڵاو لە هەموو لایەک هەردی لاوی لە تیکتۆک تکایە لایکی و بەشمە کارتەکەم هەڵکردنەوە. کورەکە وەریان یان یەکسەر هەریش نەوە دەخۆشن. کارتەکەم هەڵکردنەوە. عەبدوڵڵا لە season چەنەوە یاری دەکەن؟ وەڵایی براکەم لە season ی پێم وایە لە season ی سێوە لە season ی سێوە یاریەکەم. زۆر چاکەوان یارگیان وەڵی هەستەکەم تێک چۆن حملە باشم وەڵا زۆر ئێمە لای بۆ سلام. السلام علیکم. علیکم السلام بەخێر بێنە مولایە هەورازیان خۆشەویستی کورە هەوراز خزمەتەکەم بەخوا دڵی ئەمی بەخوا خۆشەویستی. بەیانی live ڕێین بۆ بەیانی چەند شەمەیە؟ بەیانی بەیانی بیگەین بە live ی ڕیمبۆ؟ بەیانی بگەین؟ بەیانی گەین بە live ی ڕیمبۆ. پێنجشەمەش live ی فیفایە. وەڵای من برێ بەسەم یاریەکەم وەڵای بێ بڕۆم کورە باشە براکەم. ئەوە چی وشتە لەویایە کابرایە؟ هەوراسیان ئەزیزی دڵی منی هەورا subscribe ی یوتوبەکە کردووە ئەگەو لە vlog و تەرتیباتەکانە یعنی هەوراس گیان هینە گیان نانا بە شەوە ئەرا بە شەوە live ەکەکەینەوە بەیانێکین بەڕین بۆ ئینشاءڵا بەسەر چاو وەڵا یاگام لە تیکتۆگەر نەما هەردی. کورە هەورا زیان دڵی منی بەخوا خۆشەویستی یاخوا بەخێر بین وان یارجان لەسەر ڕسمە بۆ گرم ئەم مەسەن کاتێت زۆر چاکە دوایی بۆتە نێرم نازان بۆ چی کەس ناوێ بە ئەدمینسم ئەوە ئەو کە ئەحمد ئەمیرێ یاریزانی چاکە ئەو شەوی وینێکمان بردەوانێ وەرە با ڕیڤایڤ بکەم مامۆستا. کوڕە هاتم بۆ ئۆریان ئۆریان دووە. نازانم ئاو شتێک چییە. هەدا هەبێ بەکان. وەڵی لاوی ژیان ئەزانی چۆنە تێبینەکەت لەسەر چاوم بەڵام بەس ئێمە دڵمان گەورەیە خزمەتی هەموو هاوڕێیانەکەین ئەوەی subscribe کا subscribe نەکە ئێمە هەر خزمەتێکین ینی قەی ناکەی گوێی مێرم وەڵی ناتوانم ئەدی کەس کەم هەچ کەسێ پێی خۆش بوو ئێمە لە خزمەتین. هەوراز واتە مایک. مەتین گیان وەڵی هەر بنووسە جوامێر جوبا یەنێ ئەو هاوڕێیانە هەر ئاوا خۆیان هینیان کردووە خۆیان ئەم شتە چی پێڵێن ئەدیان دۆزیوانەتەوە وەڵی نازانم چۆن دارین کوردی دارین گیان بەخێر بێ خۆ سەرچە کە هاوڕێن لایکی live ەکە کەن بەیانی vlog مان هەیە vlog ی تایبەت ئاگدار بن. وڵی وان یاریگەن دەستە خۆش بێ بڕواکەی من هەر بیرم نەبوو ئەڵێ چی؟ ئەو هینە ئەو ping ە و باوی کارتەکەت هەڵگرتەوە؟ ئۆریان خۆی مرد. باوە کانونم پێ بوو. براکەم follow وەرگرە وەڵای مەخسە follow ی تیکتۆکە وەڵای ناتوانم follow ی تیکتۆک وەرگرم. وەڵای یادە گیان ئەگەر سەیری comment ەکان کەی ئێستا کێشەی ئەوەمان هەیە ناتوانم کەس کەم بە admin نازان بۆ چی وای لێهاتووە ئەوە بەتەماین چاکی کەین لەگەڵ کاک وانیارە با بزانین چۆنە بێ جا admin یشمان زۆرە بەڕاستی بەس وەڵی admin ی تیکتۆکمانەوێت ئەحمەد وەڵی شاز یاریەکە کاک ئەحمەد ئاوڕێ ناگاتان لێیە یەڵا زەی وەن ڤیتوەکە وەڵا ئەو شەوە چەند جار کردی ئای دەست خۆش وەن ڤیوانی کە بەس وەن ڤیتوینە ئای دەست خۆش یاری جوانەکە زۆر جوانەکە یاری وەڵا ربنا آتنا ئەدێ چی بۆ ذکر ئافەرم کەیوان گیان دەست خۆش. لە تیکتۆک ناتوانێت میدانی وەڵی نازان بۆ ناتوانانی با توانی بەس وەڵی نازانم چۆن بیسم بە admin ی تیکتۆکێ. دەستە خۆش بێ وانێریان. مەتی گیانە بێی بۆ نابێ Xbox ی شێ بێ بێ ئێستا پێم وابێ هاوڕێک لەم هاورانەی Xbox یان هەیە نازانم کامیانە شێخ بایە یان کاک ئەحمەدە پێم وابێ یەکێکیان هینیان هەیە Xbox یان هەیە. ئەی کێشەی نییە Xbox یش هەبێ هیچ کێشەیەکی نییە ناتوانێ admin م دانێی وەڵا هیچ نییە ئەوە ئەحمەدە. وڵا ئەحمەد یاری چاکەکە دەست خۆش ئەحمەد ئەی دەست خۆش headshot ە تەواو. کارتەکەمان نەما. کورەکە وەڵی پێم وابێ ئەوە ڕای کرد. وریا بە نەکەیتە خوارەوە. خوا کارتەکەمان. دارین گیان vlog ەکە وەڵا ئەزانی بۆچی سەعاتەکەی دانانێم؟ کارتە برا. ئەزانی بۆچی سەعاتەکەی دانانێم دارین گیان؟ جاری وایە سەعاتەکەی دانایە قەدەر بەدەست خوای گەورەیە لە پڕە شتێک ڕووەیە درۆ دەرنەچین. وەرە دەبڕۆ بۆ کارتە کاکە بڕۆ. بەڵام بەڵام بەس هینە ها لە دوای سەعات دەوەی شەڵ هەوڵین داینین. لە دوای سەعات دەوە دەی بەیانی لە دوای سەعات دەی بەیانی هەڵین vlog ەکە دانین بەڵام ڕێک بڵێم سەعات ئەوەنە ناکرێ ها جاری شتێک یێتە پێشەوانێ ها وعدرۆ دەرەچی باش نییە. کاکە یاریەکە گەرمە. بەڵام تکایە کە vlog ەکەمان دانا vlog ەکە سەرەتاکەی مهمە ئەو سەرەتایی هەتا ئەتوانن لایک کەن هەتا ئەتوانن comment بنووسن و ئینجار وا بێتەوانێ ڤیدۆکە مەپەڕێنن هەتا active بێ ئێمە زیاتر خزمەتی ئێوەکەین زیاتر شتی جوانتان بۆ دانین جا هاوڕێیان یەک شتی تر هەیە بیزانن ئاگدار بن ئەم مدەیە یەک vlog ی زۆر جیاوازمانە بێ یعنی دارین گەیم بەڕاستی vlog ەکانی دارین گەیم من لای خۆم زۆر تایبەتە لای خۆم زۆر جیاوازە یەک دەقە پەلەمەکە زۆر جیاوازە بەڵام یەک vlog هەیە ئەوە تقریبی 15 بی شەوی تر ئەویش دانین زۆر تایبەتە بێویش. وەڵا مامە منیش بێم یاریکەم. خوات لەگەڵ خوات لەگەڵ کاک کەیوان. ئەی بۆ نای یاریکەی وەرە یاری کاکە فۆرنایتە هەیە و ناوەکە بنووسە و ئەد بنێرە وەرە یاریکە هەژ هاوڕێیەکت با بێت بێت جیاوازی. وەڵایی لە تیکتۆک ئازانی چۆنە کۆنتترۆڵی هەردوو لام بۆ ناکرێت تیکتۆکی کەش و یوتوبەکەش کاکە ئەوە چاقوت داناوە لە سەرینەکە چاقۆ وەڵی نازم چی لە بەشی خوارەوەی دەست خۆش بۆ معلوماتەکەم کەیوان گیان خۆشەویستی. هەچ کەسێ add ی کردبێت invite بنێرێ وەریەگرین. ئەوە revive کردیتەوە؟ کورە ئۆریان ئەزانی چۆنە هینە گیان محەممەد گیان ئۆریان تایبەتە تایبەت مەلا سیجەی وەڵی برا ناو ناسم نە وەڵا ئەوە سیجەی سانادرێزە بەس خۆ نازانم کی وەڵی جا vlog ەکەی بەیانی دارین گەیم ئۆریان قسەی زۆر خۆشی تیا تایبەتە تایبەتە vlog ی دارین ئێمە ئێمە کوڕە vlog ەکە زۆر تایبەتە. با وەرە ئەی دکتۆر وەرە بۆ نای وەرە ئەی invite بنێرە وەرە یاریکە ناوەکە بدۆزەرە وەرە یاریکە هەچ کەسێت بە خێر بێ خوا سەرچەم. وەرە برا بلا editor. هەستەکەم ئەم یاریە بەنۆ یانزە نەفەر ماوە. خوایە بیبێنەوە تاجی ژوەر. ئۆریان ئەزانی چی لە دوورەوە مشەوەشیان کە. بڕۆ بڕۆ بۆ لایانەوە لە کوێی تۆ؟ وەڵا نازانم یەک شەڕەبیاڵ دەڵێ. شەڕەبیاڵ دیسی. جا یەک نەفەر نەهاتووە بۆ لام هەر خۆ ئەڵێم شەڕەبیاڵ دەڵێ. وان یارجان خوات لەگەڵ بڕۆ. بە قورعان یەک شەڕەبیاڵ بوو. خوات لەگەڵ مەلا سیجی وەڵی نازانم چی خۆ بناسێنم کاک جوان مێرە وەریان ڕۆبلۆکس دەکات وەڵی ئەزانی چۆنە با من یەک شتان پێ بڵێم ڕۆبلۆکس ئەکا ئا ئەرەڵا ڕۆبلۆکسەکە ئۆریانە بێنە فەرەزیانە بەس revive ی دۆگەم. کورە بەس یاریەکە بەرینەوە. کورە براکەم خۆشەویستی. ئەلێ کێ ئەلێ کێم بڵێن بەرچینە هینەوە map ە کۆنەکە. وڵای لە کۆمێنتەکەەوە تێ نەگەیشم مەلا سیجی. بڕۆنە دەرەوە با گەرە چاوەڕێ پێی خۆش بێت. ڕۆبلۆکسی کاگۆریان هەر هینە هەر ئەنەس هەر هی خۆمە هەر ئەوەی یەک ڕۆبلۆکسیان هەیە ئەنەس چی بوو؟ ئەنەس جوامێر ئەنەس جوامێر 32. جوامێر 32 F. بەس ئەو skin ە جوانە جەماعەت و سپایدەرمانە. نا نا بڵێ left کە تخوا بێ بڵێ پێیان بڵێ بڵێ left کە skin ەکەمە گۆڕم. هەرە وتم left کەن left کە یەکسەر left کە بۆی ئەگەر هاوڕێک بێ خۆش بێ. مەلا سیجی وەڵای تێنەگەشتم لێو. کاکە با منیش جوامێر جوبا ناوی ئەکاونتەکە نووسراوە سەیری کە نووسراوە جوامێر جوبا. جوامێر داشی خوارە جوبا. کاکە جوامێر سامان بەڵێ بەناوی جوامێر سامانەوە ئەیەنێ جوامێر جوباکە لێ بە هەست بەناوی جوامێر سامانەوە ئەیەنێ skin ە جوانە. وەرن یاری کەن. skin ە شاز. add بنێرە و invite بنێرە وەرە یاری کەن. براکەم ئەبێ خۆتان add کەن من نازانم. ئەو skin- ئا ناکرێ من هەمووتان add کەم وایە؟ غول trooper ی کچەکە لای من یەکەمە زۆر زۆر. ئەوە غول trooper ی پێڵێن. غول trooper یان سکیتلی ئەوە غولە. trooper. جەسیم باک باکە. ئەو ئەدانیان وەرگرە. وەریان ئەگرم جاری هیچ نەهاتووە بۆ. ئینجا وەکو نێسەری ئەو pickaxe ەکەن ئەو pickaxe ە بەلای منەوە یەکەمە. دووسە pickaxe ێکی بۆتان بۆتانێ. ئێ ئەمە یەکەمە لەگەڵ ئەمە. خاڵەوە یان شتە خۆ. ڕێژوان گیان بەخێر بێ خۆ. لای گاگەنە نابێ لای ئەو ئۆرکا لێرە من ئۆرکا. ئێ؟ دەست پێ بکەین بڵێن کاکە ready کەن تەواو. بۆ سێک دەقە باو کوڕە بێ. rank rank ناکەن؟ ئەو کوڕە با بێ بۆستم. بڵێن rank ناکەن؟ بۆ سەبا دەکە وەرگرم مەتین گیان یەک دەقە پەلە مەکە. نەینی مەدی ئەتین وەرگرم. وەریەگرم با بینێرن بینێرن مەتین مەتین. کاکە هەچ کەسێ هەیە با بێت. ئەڵێ هەر ناوە مەتینە. نا ئەدی ناردووە ئەوە تا لە هان لە خوارە وەریگرم. کاتیان هێنا. مەتین گیان وەڵای ئێستا تا تۆ دۆزینەوە زۆری پێچێ پەلە مەکە بە لەوانە پەلە مەکە مەتین مەتین گیان. ئا لێرەیە ئەگەر ناردبێت. ئەحمەد کاکە جەماعەتی خۆشەویستان لایڤەکەی تر ئانۆ گیان invite بنێرە add بنێرە با وەرە با بێ وەرە ناو با یاریکە کێشەمان نییە بەس ناکرێ ئەزانی چۆنە هاوڕێیان ناکرێ مەسەن بۆ نمونە ئێستا ئێمە هاوڕێیان چاوەڕێن ئێمە یاریکەین ئێمە هابێسە خەریکی ئەمە بین. وەڵی نازانم کاک چی جوامێر بێت. گیان خوا حافزتان بێ. ئەحمەد گیان خوار لەگەڵ بێ. بەیانی بۆ live ەکە دەم ئیشەڵا. وەرە وەرە یەکین بە ڕیم بۆ یەکین بە تەرتیبات. ئێ باشتی خوا حافز. خوار لەگەڵ بێ. لاوە گیان خۆشەویستی کورە خزمەت دەکەین بەدەستە من نازانم ئەو هاوڕیانە کاکە گیان کێ ئەم شتەی ناردووە سن نازانم چۆن وەرتان گرم وڵی من بەیانی ڕین بۆیە live ەکە بەیاری بەیانی live ی ڕین بۆمانە بە ئینشاءاللە. یاڵا کاکە بڵێن ready کەن. مەتی گیان invite بنێرە invite. بەیانی شەوەکەی؟ ئاو ناوکەمە. مەدری گیان یاری ڕیمبۆ لە یوتیوبەکەمانە بڕۆ ناو کەناڵەکەوانە یاری ڤیدیۆمان داناوە. ئەو یەک ڤیدیۆیان دوو. لاوە گیان وەڵای نازانم مەقسەد چی ئەڵێ بوو. ئا تێگەشتم. هینمان داناوە ڤیدیۆمان دانا لەسەر ڕیمبۆ فێرکاریمان داناوە لەسەر یاری ڕیمبۆ بە تایبەتی یاریکی زۆر خۆشی shooter ە واتە یاریکی ئۆنلاینە بەس قورسە یاریکە قورسە. من تایە بەقەوەت. من لە تەواو بۆتەکە یەکەم. ئەو ئەرتی. بە ماوس و کیبۆرد یاریەکە شێخ بای وەڵای دەستە خۆش بە عەیبی نییە. وەڵای یونس گیان ئەزانی چۆنە ئەبێت تۆ add بنێری بۆ ئێمە من ناتوانم بێم تۆ add کەم داوای لێ برد نەکەم ئەو هاوڕێنە با ئاگدار بن ئەبێت تۆ add بنێریت invite بنێرە وەرتەگرین ئاوا من ناتوانم بە دوای ناوەکە تا ئەها بگەڕێم چونکە بەڕاستی من لێرەوانێ لە تو شوێن live م کردوێتەوانێ پابەنجیانە ڕڵاو کەناڵە ماوە ئەو کەناڵە ئازانی چۆنە مدێتر چالاکیەکەین بەس جارێ ئەوە لام نەبردووە کەناڵە بەس مدێتر بەتەماین ئەو کەناڵەش چالاکین بە شێوەیەکی زۆر باش. ئەوە منم باشە ئێستا پێیان ئەڵێ ئەدی بزانین چۆن پێ ئەڵێ. پابەند گیان ئەرێ ماوە ئەزانی چۆنە ڤیدیۆکان لە هەردووکی بڵاوکەینەوە جارێ بەس ئیتر لەوانەیە مەسەن مدەیەتر کە هەردووکیان active بوو وامان لێ بێ دانێکیان تایبەت کەین مەسەن بۆ نمونە بەس بە vlog دانێکیشان تایبەت کەین بەس بە gameplay یاریەکان ئاوە. بینێریەتە ئەویا ئێستا بڵێ ناجە هیچ بۆ نەناردین. وەڵی مەتین گیان وەتا invite مان بۆ بێت لای تۆ پیشانێ. Tilted ئەچین بۆ Tilted Tower ئێمە ئەونە پڕۆین. ئای دانیار قوڕ بەسەر ئەقڵە. ئێستا من admin ێکم هەیە بۆ تیکتۆک ئا لەبەر دوو شتی ئاوە. کورە براکەم کاگە نەس و کاگۆریان لە خزمەتی ئەویان لە vlog ی بەیانی قسەی خۆشیان کردووە ی vlog ی دارین گەیم شەڵا بڵاوێکەینەوە و لە بۆ ئەم شوێنەوە هەڵبژا قوڕی گر بەسەرمان تەرتیباتە. بای. بای بای لە تۆ حەیامان چوو یا نا؟ با. حەیامان چوو یا نا؟ بڕین بۆ تێڵتە داخە توخوا تێڵتە شوێنی ئەوەیە لوتی تیاکەی. داخۆ جەمع ڕاست لێ خۆش بۆ تێڵتە. با ئەم یارە بچینەوە لۆبی وەرتانەگرم بەسەر چاو. خوێنی 23. ئێستا ئەم کۆمێنتانە چۆن پسڕمەوە لە تیکتۆک؟ وەڵی نازان بۆچی وایە وەڵی پێشەوە گیان ئا تێگەشتم لێرەش مەیەرە ئاسان ئاسڕێتەوە کێشە نییە. وەڵا ئیتر کاکە هەنێ کەس هەیە مێشکی ئەوە نەبڕەکە. وڵی نازام هاوڕێم بۆ لێ تۆ زۆر سیر نازام ناتوانم کۆمێنتەکەش بسڕمەوە. بەڵام وام لێ کرد کە جاری تر نەتوانێت comment بسرم. هاڕون ئەکرم هاڕون کاکارونی خۆشەویست. حاجی محەممەدیان 5000 V-Bucks وەڵی هەزار V-Bucks بە 10 دلارە. یعنی 10 20 30 40 50 5000 V-Bucks ەکە بایی 50 دلارە. حاجی محەممەدیان. یاخوا بەخێربێن سڵاو لە تۆش. دارین کوردیش دارین کوردیش یاخوا بەخێر بی بێریز یاخوا بەخێر بی هەموو لای بەخێر بن دڵی من. یەخوا بەخێر بن سەر چاو. حاجی هەڵا بدە پانزەهینێک پانزە ئابۆ. القرآن الكريم یاریکەم براکەم ئەد بنێرە وەرە یاریکە لە خزمەتین کاک جوامێر لای کوردیش چی ئەوێ وەڵی پابەندیان لای کوردیش هاوڕێکی ئەزیزە یوتوبەرێکی سەرکەوتوو خۆشەویستە لای ئێمە هاوڕێ و یوتوبەرێکی سەرکەوتوو خۆشەویستە لای ئێمە باشترین یوتوبەر تۆی کورە تۆ دڵی ئێمەی تۆ خۆشەویستی ئێمەی یەخوا و دەسانە خۆش بێ کاگۆریان و کاگەنەس کاک جوامێر جمهوری چیانەیەکن وەڵایی ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ جمهوری بەرشەلۆنە بەڵام ئێمە جمهوری ڕیاڵ مەدریدین. بەخوا ڕیاڵ. لیۆ ئاری کاکە لیۆ خۆشەویستە کورە دڵی ئێمە یاری کەم ئەی بۆ نای برا گیان وەرە یاریکە قورآن الکریم وەرە ناوەکە بنووسە جوامێر جوبا ئەد بنێرە invite بنێرە وەرە یاریمان لەگەڵاکە لە خزمەتتین. بۆچی پەنجە شکا حەمە گیان؟ بۆ ئەڵێ چی؟ کورە هارون گیان خۆشەویستن سەیری کە هاوڕێیان ئەوانەی کە لە تیکتۆک لە live ان ئەوانەی کە لە یوتوب لە live ان یەک ئێمە خزمەتی ئێوە ئەکەین ئێمە هەوڵێین دڵتان خۆشکەین هەوڵێن شتی جوانتان پێشکەشکەین سوودتان پێ بگەێنین یعنی خۆهیلاکردنی ئێمە بۆ ئەوەیە لەگەڵ ئێوە کاتێکی خۆش بەرینە سەر و هیچی تر هیچی تر هەتا بتوانین هەوڵێین خزمەتی ئێوەکەین هەمووتان خۆشەویستن دڵی ئێمەن. محەممەد گیان لە یوتوب ڤیدۆکە بڵاوە بێتەوانێ ئەمە یەک ڤڵۆگەکان لە یوتوب بڵاوە بێتەوە بەڵام لە تیکتۆک بە بەش بەش داندرێ سەعاتەکەی ناتوانین بڵێین سەیریکە بە هاوڕیانم وتووە ڕێک دەقیق سەعاتەکەی لەبەر چی ناتوانین ڕێک دەقیق بیڵین لەبەری جاری وایە شتێ دروستە بێ ها ناتوانێ و سەعاتە بڵاویکەیتەوە عدرۆ دەرەچی بەڵام ئیدی لە دوای سەعات دەی بەیانیەوە ئیشەڵا تا پێش عەسر هەوڵین بڵاوی کەینەوە یعنی لە دەوە بۆ یەک ئاوا لە دەوە بۆ یەک ئا لەو بەینا هەوڵین ئیشەڵا بڵاوی کەینەوە کاتێکی گونجاوە وانە؟ محەممەد یانی شەڵا بەیانی وتم بڵاوەکەینەوە ئازیز زمانی کورە دڵی ئێمە هەمووتان خۆشەویستن کاکە لیۆی خۆشەویست محەممەد گیان یاخوا بەخێر بێی سەر چاوم یاخوا خۆشەویستی دڵی ئێمەی ڤڵۆگێکی زۆر تایبەتە ڤڵۆگێکە یعنی بەڕاستی ئەم ڤڵۆکە ئەبێ زۆر active ی کەن کاتێکی گونجاوە ئا لە سەعات دەوە تا یەک ئیتر ئا لەو لەو بینە ئیشەڵا بڵاوێکینەوە و من خۆم ئەزانی چۆنە با یەکشتان پێ بڵێم ڤڵۆکی دارین گەیم ئەوە دوو ڤڵۆکمان هەیە بەمەوە ڤڵۆکی یەکەممان بڵاو کردوێتەوە ڤڵۆکی دووەمیش کە بەیانی بڵاوەکەینەوە لای من یەکێکە لە هەرە تایبەتترین لە ڤڵۆگەکان بەڵام هیتر ڤڵۆکی تریشمان هەبێ شۆکێنەر. محەممەد چۆنی باشی؟ هاوڕیانی تیکتۆک لایکی ئەو شاشەمان بۆ بکەن هەمووتان خۆشەویستن ئەڵێ ناوی یوتیوبەرێ بۆ edit وەڵایی یوتیوبەری باش زۆر زۆرە یعنی نازانم یوتیوبەری باش زۆر زۆرە. ئەنەسی پڕۆ ئەنەسی چێ وەڵا ئەنەس تەپڵە بۆ ماپە لێیەوە ئا بەم بڕنەوە واڵی خولە پیزەی. بە بڕنەوە باشە. بەحساب نییە بەم skin ەوە pro یە. بابە مەم لەگەڵا نایەڵی کێڵکەین. بێ مەڕۆ پێش بەخوا تەپڵمان پێ لێیە. یاخوا خوای گەورە شفاو بە کاکە حەمە گیان خوای گەورە شفاو بە ئەوە خێرە دەستکەوتووە. یاخوا بەخێر بێتەوە باشترین تۆی کورە دڵی ئێمەی خۆشەویستی بە بۆنەی ئێوە ئێمەش باشین یان ئێمەمانەوە ئێوە دڵخۆشکەین ئای ئافەرم ئەنەس. غول تروپەری پێ چۆن وا نابێ وەڵا هاتن لەو لەوازم خۆی شاردۆتەوە هاو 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 بوو هاو بوو mini launcher هاو کورە دە mini launcher هاو ئاح برا چی پێیە هاو SMG ە SMG ەکە SMG ەکە دە بڕۆ دەی تەماعە هەیە وەڵا ئەمی خەتای تۆ تەماعی لوتە هەیە بۆیە وەردە بڕۆ بابە وا دفاع مەکە. ئەوە هینەکەی ماوە؟ ئێ. بڵێ بڕۆ ناوەستی تۆ. خوای گەورە شفا بە. سکلوت و پەریان غلوت و غلوت و پەر. شێرەکەم مەدرید گیان باشترین یاریزان لای من پاشایە ڕۆناڵدۆیە ئەوە هیچ گومانی تیا نییە وەڵی باشترین گۆڵپارێز کاسیاسە بەڕاستی گۆڵپارێزێکی زۆر یعنی بێحلەوە ئێستاش کۆرتووە لەم کاتە لەم کاتە ئەگەر ئێستا بڵێ ئێستا کۆرتووە گۆڵپارێزێکی بێحلە پێم وابێ comment ەکەش وەڵای وازم سڕیوە. ئەچینەوە lobby هەژ هاوڕێ پێی خۆشە با خێرا invite بنێرە بێتە ناوە کاکە add م کە براکەم سەیری کە من نازام چۆن ئەزای چۆنە add کردن بۆ تۆ نابێ هەموو هاوڕێیان من add یان کەم ئێوە خۆتان بنووسن جوامێر جوبا ئەو ناوە بنووسە باشە invite بنێرە یاریەکەین بەیەکەوە. براکەم لەم کاتەیە باشترین YouTuber لای من حەمە کوردشە ئەزانی چۆنە حەمە کوردش لای من باشترین YouTuber و YouTuber ێکی تایبەتە و سوودێکی زۆری گەیاندو بە کۆمەڵگا من هەچ ئازانی چۆنە ینی بەڕاستی هەچ کەسێ شتی باش فێری خەڵەکە من خۆشمێ کاکە حەمە خۆشەویست چاو دڵیەمێ کاکە گیان جوامێر جوبا هەچ کەسێتە ناو یاریەوانێ تا پێنج دەقا وەستین ئەگناچینە یاریەوە. سوەیب سوەیب هاو بە خێرە. ئەو سوەیبە کێ بوو وەڵای نازانم ئادی بینێرم جار ئاخ نا ئەو نا ئەبێ لە توی لە live ەکە بێ ناوم بێنە ئەیهان ئەیهانی خۆشەویست ئەوە ناوەکە نووسراوە لە lobby یەکە ها جوامێر جوبە خوار لەگەڵ پابەندگیان سوهەیب ئەو سوهەیبە لە live ەکە هەیە ئەگەر لە live ەکە هەیە با بینووسێ نەک دەقە پەلەمەکە بازام کەسێ ئەنەس تەڕت کرا تەواو وەڵا جوانە. ئەو سوهەیبە لە live ەکەیا هەیە. هاوڕێیان ئەچینە یاریەوانی ئەگەر کەس نایە ئەچینە یاریەوە پێم وابێ ئەو سوەیبە لە live ەکەیان نییە. وەڵایی کوڕە مەدریدیە نازانم نان و کۆمێنتەکە پێم وابێ سڕایەوە. پێم وابێ کەسمان لەگەڵا نەبێتە ناوە. وەڵایی skin ی جوانی دیە skin ی هەڵبژێرین. ئێ برا گیان invite بنێرە لە فۆرنایت وا باوەرەگرم یەک invite م بۆ بنێرە سەیکە یەک شتی تر هەیە وابزانم نا offline نییە تاو وامزانی فۆرنایتەکە offline offline نییە هیچ کێشێکی نییە invite ێکم بۆ بنێرە باوەرەگرم مومی نەنازم شتێکی وایە. سپۆرت براکەم وەرە سەیریکە ئەگەر توانی وەرە invite بنێرە با خێرا وەرەگرین بیدۆزەرە وەرە invite بنێرە جوامێر جوبە هەش کەسێ حەزەکە بێ ها سەیریکە نووسراوە جوامێر جوباکە لەسەر خۆزگروبەرەکە بینوسە جوامێر سامانە گەێنێ بینوسن و خێرا وەرن چکە تا پێنج دقیقەی ترە وەسم ئەچینە یاریەوە بۆیە دڵتان عادز نەبێ. با دڵتان هیچ نەکا دوایی لەبەرەی زۆرمانەوە لە لۆبیا هاوڕیانی ما بێزارە من لی وانە سپۆرت کوا براکەم بۆم بنێرە وەریەگرم چۆن وەری ناگرم view hack مەخسە چیە لە چیا دەرکەوتووە ئەو view hack ە لە چیا دەرکەوتووە وەڵای نازانم لە چ شتێکا دەرکەوتووە وا پرسیاری لەسەر یعنی چییە؟ سلێمانی براگیان ناتوانم ناتوانم کەس ئەتکەم لەبەرەوەی ناکرێ ها من بەو شێوێ ها بێ خەریکی ئەتکردن بی هەموو یەتکەیە ها زۆری پێچێ بۆیە جا لەبەرەوە invite بنێرن وەرتانەگرمەوە چی نایاریەوانێ لێرە مەجموعە skin ێکی دیا بوو زۆر جوانە بەلام و نازم تیانەمەوە نازم چی لاتوو وەڵی نازانم چی ئەوەی ڕاستی بێت حاڵی یەکەم جارە بیستمە. نازانم لە کوێ ئەو شتە چۆن هاتۆ وەڵی نازانم نە یاریەک بۆ خۆشی بژی برم. ڕدەیت ڕدێت ڕداپشنی دوو بەڕاستی یەکێکە لە هەر یاریە خۆشەکان بە تایبەتیش تەواوەکەین هەرچەنە من خۆم زۆر یاری ترسناکیشەکەم. کاکە گیانە چینە یاریەوە وەڵی کەس ناتوانێت بێت نازان بوو برای گیان skin مان زۆر زۆرم کورە skin مان زۆرە pickaxe مان زۆر pickaxe ی وایە 800 V-Bucks م پێوە ئەم backpack ە جوانم سێم pickaxe ە. دی برای گیان وەڵی چی بکەم ناتوانانی add بنێری وەڵی نازانم چی بکەم منیش مەجبور ئەچینە یاریەوە چار نییە. سڵاو لە هەموو لایە سڵاو لە تۆش بەخێر بێن بەناو live ەکە تکای هاوڕیان لایکی live ەکە کەن هاوڕیان تکای لایکی live ەکە کەن ئەگەر ئەگەر نەتان کرد لایکی live ەکە کەن ئەو هاوڕێنت کە ڕدیگەن با بچیتە یاریان. سلێمانی خۆشترین شارە شاری دانی زۆر خۆشە. وەڵا سلێمانی ڕوو کاک گیان بەخێر بێی. ڕێدی با بچینە یاریەوان ئەم یاریە بەرینەوە کاکە. ئەم skin ە جا skin ی زەعیف زۆر خۆشە ها لە بن دارومارە خۆ دەژێ. مامە ناوی ئێ ڕووکە ئەوەتا ناومان هێنا ڕووکە گیان. کورە هەولێری دڵی ئێمەیە هەولێری دڵی ئێمەیە دامان ناوە vlog ێکی تایبەت دەچین بۆ هەولێر بەس جارێ ئەو پێچێ من دێتر کاکە ڕیدیگەن با بچێتە ناوانێ سوهەی بەگەر هەچ کەسێ دی بۆ ناردی وەریگرە هەچ کەسێ دی بۆ ناردی وەریگرن وەڵی نازانم. زانا 96 زانا 96 سوێب گیان ڕیدیگەن کاکە. 47 47 باش. وەڵا شین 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 گیان ئەگەر مزانیە مانەی 67 چییە هەر پێم وتی بەس هیچ نییە مانە لە خۆ خەڵک کردویانە بەشت مانەی 67 هیچ نییە بڕای بۆ شتانە مەکەن ئەزانم لەوە بینیتە هێڵا چوە ناو یاریەوە. لەوە بینیتە کەڵێ اعوذ بالله من الشیطان وەڵاهی مەخسەو چیەوە چییە ئەلێ مانەی مومین گیان نازانم. وەڵاهی ئەوە شتێکە کردویانە بە هیچ باڵ. یاخوا بەخێر بێ سەر چاوم کاکە گیانەزانی چۆنە سڵاو لە تۆش بەخێر بێ یاخوا ئەچمە ناو یاریەوە بۆیە نەی دۆڕێنم ئەبێ دڵتانیش نەکا ئاگام لە کۆمێنتەکان نامێنم ئەگەر کاکە نەز بیخوێنێتەوە. هاوڕێ لێ دابەزین یەکسەرمان کوژن. یەڵا چین بۆ شوێنم تایبەتە ئەو ماپەیم بەیەکە. بەس کۆتم. ئەوە چییە و گڵایدەرە ناشرین ناڵێی تەنکی سەربانە. خواخە براوە ڕاستە. ئێوە منیشی وا لێ کرد. خوا براوە ڕاستە. زەند گیان داوای لێبوردن دەکەم وەڵا بە پەلە خوێندمەوە زەند 96. برا گیان one v one ناکەین one v one بە هیچ شێوەیە ناکەین هەر ئێوەش مەیکەن یاری one v one مەکەن ڕق دروستەکە لە بینتانە شتێکی باش نییە وەرە یاری لەگەڵمان ڕۆناڵدۆ. وەرە وەرە یاری لەگەڵمان ئەت بنێرە وەرە یاری لەگەڵمان. تۆنی گیان ناوی ئەنەس جوامێر 32ە ناوی ڕۆبلۆکسەکەیان. کاکە جەمال ڕابوار ها بە غەڵەت تێنەگەم مێسی شووە. کەیوان گیان یاخوا بەخێر بێتەوە اللهم صل علی محمد وعلى آل نبینا محمد یاخوا بەخێر بێتەوە سەر چاوم. ماستەر ماینکرافت بۆچی شتی خراپی وتووە؟ ماستەر ماینکرافت وەڵای نازانم شتی خراپی وتووە. پێشەوە گیانی خوا بەخێر بێتەوە. هاوە گیان بەیانی لایڤی فۆرنایتمان نییە ئەم شو لایڤی فۆرنایت بەس بەیانیمانە کورە تۆ ڕیڤایڤم گەرە خۆ من دڵم تەقی بە ئەم شەو نییە و ماپە شێت کەم. وەڵا برا هەڵە کەس نازانێت حەمە کوردیشم یا پێشەوە وەڵات ناوەکەی و لۆگۆکەی هی ترە یەک شەتگەن و یەکسیان جیەکەم پێ بێت تەواو ئەو ماپە بۆ شێ دەکەم. ئەو خۆم بۆکسانار نەکراونەتەوە. ئەلا بوو بە شەڕ بە من نەختێک فیشە ناوی وڵاتێک بۆ خۆشی. براکەم وەڵی جارێ یاریەکەم پەلەمەکە سەبرکن بە من ئەیڵێم من یاریەکە پرتوگال تەرتیب کەم پرتوگال زانی چۆنە ئەگەر یاری کەیت و کۆمێنتیش خوێنی تۆ شتی وا چۆنە بێ وڵاتی پرتوگال جوانە. وەرەوە وەڵای لەبەر کۆمێنتەکان ئاگام لێ نەبوو. ئەی هاوار دیسکۆرد وەڵای بوو دیسکۆرد دانین وەڵای بوو دیسکۆرد دانێم نازانم بۆچی شەڵا هەوڵین داینێ نەزانی چۆنە بە کاک لاوی ئەڵێم لاوی لاوی کوردیش هەوتم بۆ وەڵم زام ئەو دیسکۆردە یارمەتیمان با بۆیە داینین. بۆ خاتری خوا یاری و چۆن وابێ وەڵای پێشەوا گیان من شکلی من جارە دیار نییە شکلی منتان بۆ چیوە کاگە نەست و کاگۆریان بۆ خۆیان دیارن و ئیترەوە بەسە من قسەی خۆشتان بۆکەم وەڵا یا فەرم شێخ بای وەڵا یا فەرم. شێخ بای نییە. شێخ بای ڕۆی. ئا سەوتی سەماعەکانتان کێشەی نییە لە فۆرنایت بیکەنەوە لەبەری لە لایڤەکە دەرناچێن. میوتەکە لابن کاکە ئەگەر قساکان قسەکەن کێشەی نییە لەبەری لە لایڤەکە دەرناچێ. ئەی هاوار ئەی هاوار وەڵایی بەداخەوەم. سلام علیکم. علیک السلام. دەی ئای ئەو ناتوانێ پلەیکەین. وەڵی بە هینی بە ناعەقی کوژرا بەڕاستی ئەو یا بە ناقی کوژرا ئەوە چی بووین بە چوار نەفەر ئەوە کێ و کێیە کێی تر هاتووە کاکە با بزانین لێ کێی تر هاتووە وەڵای نازانم لازۆ لازۆ کێیە بڕۆ ناو یاریەوە لازۆ کێیە با بینووسە لە لایڤەکەیە. زیرۆ بێڵ دەگەین زیرۆ نا. سەیکە بێ سوەی بلاچێ لەبەرەوەی لێرە یەکێک بێتە ناوانێ. ئەمە زۆر یاری کرد. کاک جوامێر بۆچی ڕانکت نەگەین؟ يلا دي أما أجي مطاع هذا ناس كينيا. ئەها جەماعەت ئەمە یەک مۆز سێرگیان ئەمە ئەمە هەکەم ئەمە سکینی مۆزێ. کوڕە گەنجیان ئەزانی چی سیکە وەتسئەپ هەبێ لە وەتسئەپەوە بۆم بنێرە دوایی لە تیکتۆک ژمارەکە بۆ نێرم بۆیە لێ کوالێتی تێک نەچێ باشە کە لایڤەکەم داخستەوانێ قساکەین وەتسئەپ بۆ نێرم لە وەتسئەپ بۆم بنێرە بۆیە کوالێتی ڕسمەکە تێک نەچێ. خەڵک ئەڵێ تخوا چەند سکین هەیە؟ 160 سکینمان هەیە باشە کاکەم. باک باک 257 سکی باک باکمان هەیە. پیکاکس 195 ئێم خاڵی باشی. باشە گیان قسەکە ئەیوە قساکەمەوە نییە. گڵایدەریش 170. وەڵی نازانم بۆ ناچێتە سەر ڕان. کاکە نازانم بۆ ناچێتە سەر ڕان کرد. ڕانگ ڕیلۆد. ڕانگ لی ڕیلۆد ناکەین. بۆ ناچێتە سەر ڕانگ. ئەمە نازانم. ڕانکی ڕیلۆدە بەس. ئەوە کە ئەو باتڵ ڕیاڵەکەم. باتڵ ڕیاڵ ئەی بنێ. ئێ. مامە بە. براکەم وەڵی ناتوانم کەزەت کەم. دە زۆر باشە لە تیکتۆکۆ بینێرەوە. بۆستن. وەڵی سەیرم کرد ئۆفلاین نەبوو ئێستا خۆم گومانم کردم لەوانەیە ئۆفلاین بوو بێ بۆیە ئاوا هەنێ هاوڕێ ناتوانێ ئەد بنێرێ ئێستا و هاوڕێیانە سێ هاوڕێ تا هەست ئەدیان ناردوواتون و یاریەکەین بەس ئۆفلاین نەبوو سەیرم کرد. سڵاو لە تۆش وەڵی ناوەکەم ئەگە بە نوقتە بیخوێنمەوە نوقتە گیان سڵاو یەک نوقتەی و تاوە وەڵای نازانم خوات لەگەڵ برای گیان. ئەڵا جەماعە لایک ئەند سبسکرایب ئەند شەریکەم بۆ هاوڕەکانتان جا ئێستا من یاری. وەڵی نوقتە گیان ئەزانی چۆنە یاریمانە کرد بەس دەمێکە لایڤمان کردەوە لەوانەیە دوام یاری لایڤەکە داخینەوە بەس شەوێکی ترەکە فریاکەوت ئینشەڵا یاریەکەین. کاکە هاوڕێیان من ئێستا یاریەکەم. برا ئەچین بۆ ئێرە. ئێستا لێرە. قسە خۆشەکەی لێرە. نا نا نا. وەڵا نوختە گیان وتم ئەگە فریا کەوت ئیشەڵا جوێن کە بەسەر چاو. تکایە هاوڕێیان کەینە ناو لایڤەکەوە لایڤی یوتوب لایکی لایڤەکە کەن تکایە شێری کەن بۆ هاوڕێکانتان و لە تیکتۆکی ژەوان ئەو هاوڕێیانە شێری کەن بۆ گروپەکان کە لاتانە. ئەی ئاوار ئەی ئاوار. جەماعەت ئەو سکینە لی کردو وەڵا ئەوم بەرێ ئەو هێچ شۆتە لێ نایەنێتر. وەڵا ئەی چاکەوە هێچ شۆتە بەر ناکەویتر. بەس ڕێگەی دەماچە لێ ئەگرێ. هەش هاوڕێیەک ئیدتی کرد لەسەر یاریەکانی ئێمە ئیدت لەسەر ڤڵۆگەکان بە تایبەتی سەیریکەن هاوڕێیان ئەو هاوڕێ ئیدیتۆرانە ئیدت لەسەر ڤڵۆگەکان کردتان لە تیکتۆک لای خۆتان بڵاوی کەنەوە هەچ هاوڕێیەک لە سەرو 3000 4000 ڤیو بۆی هاو با بۆ ئێمەی بنێرێت ئێمە خەڵاتێکین. وەڵا براکەم ئێمە نەک خۆمانی لاکەکەین دڵنیا بن زیاتر لە ئێستا خۆمانی لاکەکەین زۆر زیاتر لە ئێستا خۆمانی لاکەکەین بۆی ئێوە دڵخۆشکەین شتی جوان پێشکەشی ئێوەکەین یعنی بڕات بێ لەوانەیە هەنێک لە ئێوە ئەو هاوڕانی تیکتۆک ئەو هاوڕیانی یوتوب خۆمانی لاکەین خزمەتانەکەین براکەم گرنگە ئێوە دڵخۆش بن یعنی تێبگەن ئەگەر تۆی کەناڵێکی یوتوب هەبێ لایف کەیتەوە لە تیکتۆک لایف کەیتەوە و ڤڵۆک و گەیمپلی یاریەکان ئەمە زۆر ئاسان نییە با بزانم بە تایبەتی ڤڵۆک بڕواکەن ڤڵۆکێک پرۆ یاخوا بەخێرێ پرۆی گیان وەڵایی لەوانەیە درەم بێ بەس کێشە نییە گرنگ هاتنتە گرنگ لایککردنی لایڤەکەیە وەڵی نازانم ئەگە فریا کەوتنەوە هاوڕێیاناش هاوڕێکێت با بێت کێشەمان هەیە بەس نازانین فریاکەوینیانم چوار نەفەری پڕۆنی ترم یارێ نەبەن و عیب. ئەی بە خۆم. خۆشتری شەگە. کاگەردی خۆشەویست علیکە سلام یەخوا بەخێر بی هاوڕێیان تکایە هەچ کەسەو لای خۆیەوە لایڤەکە شێرکە لایکی کە. جا ئەو هاوڕێیانە کە لە چەناڵەکەیان یەک شت بکەن کە هاوڕێ گێتە ناوانە لەگەڵێکا قسەکەن نالی گیان وەڵی نازانم فریاکەون یان ناوەن چکە لایڤەکە لە سەعات و نیو زیاتر تێپەڕیوە. علیک السلام. ڕواکەن لەبەر دڵیەوە نییە هەستەکەم قۆرگم نییە یەشێ ئەوەنە قسە بۆ کردوون چیتان لێگەم خۆشەویستن وەڵی پرۆی گیان ناڵم نازانم بڕوا ناکەم فریاکەون تازام شەو. سەم هاوڕێیانە کە لەگەڵ ئێمە یاریەکەن هەر ئاوا هاتوونەتە ناو لایڤەکە و یاریەکەنەوانیش. نالی گیان نابێت دڵە عادز بێ. لایڤەکە دەمێکە لایڤما کردوێتەوە کاتەکەشی تەزە درێنە هەی بژی ئەنەس وەن ڤی چوار وەڵا وەن ڤی چوار وەڵا ئافەرم ئەنەس وەن ڤی چوار هاوڕیان ئەنەس وەن ڤی چواری گرن لاوی گیان گوێم لێتە ئەنەس وەن ڤی چواری گر ئاگاتان لێ بوو کێ ئاگای لێ بوو کێ بینی وەن ڤی چوار پڕۆی گیان ناڵێم وەڵای ئەم شەو فریا ناکەون تازە. ئەها هەوراز ئاگا لێ بوو لە خەتی هەوراز وەڵا وەن بیسواری گر. بابا عشیرەتم لەگەڵایە کەس نایەڵێ دەستکەن. وەڵای ئەنەس نازم بڕوانە چی تۆ لە تیکتۆ وەڵای ناو ناسی. بڕۆ گیان چاو و دڵی ئێمەی ناڵێم ئەم شەو تازە بڕوا ناکەم فریاکەوی دڵی کەس عادز نەبێت تکایە هاوڕێیان چکە بڵێ وەرن وەرن شەڕە بێڵدە هۆکوان تا جەماعەتم بە دووە ئەخە دەی تۆ وەنفی چوارەکە کردووە بە تەمامە بە وەنفی چوارێکی تریشکی پەلە مەکە بام یارە بەرینەوەی نەکەین دفاع وەنفی چوارێکم کردووە. پرۆ گیان جوابم مایتەوە قوربانێ بم وتم ئەم شەو فریا ناکەویت لەبەرەی لەوانەیە دۆزێکی تر لایڤەکە داخەینەوە دەمێکە لایڤمان کردوێتەوانێ بێ دڵی هیچ نەکە هاوڕێکانی تریش ئا مردی وەڵی هاوڕێیان داوای لێبوردن دەکەم بڕواکەنەوە نەم قسە کردووە قوڕگمە کزێتەوە ئەبێ بمبورن تۆ بە تەنیا خۆ چووی ئەوان بۆ کوێ بێن؟ ها ڕای کرد ها ڕای کرد بیکوژە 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 ها ڕای کرد ترسنۆکە ئەی بەتەڵی ئەنەس ئەوە شێڵدە پێ نییە؟ براکەم ئەو هاوڕێ لە تیکتۆک هەوراز زاگەی لێ وەن ڤیوەن ناکەین ئەمە یەک دووەمینی ئێوەش وەن ڤیوەن مەکەن تکایە بەڕاستی وەن ڤیوەن شتێکی خراپە ڕق دروستەکە لە بینتانە. ئەنەس دەفع مەبە دەفع مەبە پەلە مەکە. دەفع بووی نقم بووی بووی بە ئاتیا چووی. ناوەتە؟ ئەو بە تەنیا خۆشێتی؟ وەڵا وان ژوان ناکەین قەت قەت. دەملێ بوەستە سووی. لیۆ ئاری لیۆ ئاری. GTA بەڵێ بەڵێ ئیشەڵا GTA شەوێک لایفەکەینەوە ئینشاءڵڵا. کورە جا هاوڕێیان وەڵا بەداخەوە کاکە نەس داون. بێن یارمەتی من بابا عشیرەتم هەیە یارمەتی من ئاخر هەورازی لێ وەڵی هەمیش تەختە کرد. مەلیکیان خوار لەگەڵ. باشە من دایمە کێشەم لەگەڵ ئەنە سازانی چێ شێڵ دەرناگرێت دایمە ئەو کێشەم لەگەڵ هەیە. شێڵ دیە نییە لێ. جەماعەتێک ماون لەسەر و ئێمە بەجێمان هێشتن کاکە. لیۆ ئاری خۆشەویستی. هاوڕێیان لایکی ئەو لایڤمان بۆ بکەن لە تیکتۆک هاوڕێیان عەیبە. وەڵا ڕاستەکە لەنا ئەو شەڕە بێڵگەیان نەفەری بووە. هەشت نەفەر چینێک ماوە ئەوە چی بوو بوو بە نۆ هەشت بوو بوو بە نۆ شتی وا بوو بە دە ئەوە چیەوە نەفەرەکان زۆرە بێتەوە نا ئەخر نەفەر ڕیڤایڤ بن. ئا ئێ ئێ لام سەیر بوو دوو سێ نەفەر ئا لێرە لێرە. هەوراز گیان ئیشەڵا یاریەکەین. دەڕۆ دێ هی خۆمە شوێنی خۆمە. بڕۆ بەدوای شێڵدا بگەڕێ ئەو shotgun ە بە عمل نایە یەک ڕی یەک reload دەکاوە بزانم ئەدەی یەک reload دەکا بە عمل نایە. double shotgun ەکە. وەرە double shotgun چی؟ ها لیەی لیە ئەو منی شەڵدانە بخۆ. ئەو بۆ وا داوناوە سمجەکە ناخەیتە ئەو لاوە؟ هەچم لە دواوە لێ. بازم لی نەماوە هاوەتە ئەی بەتەڵی ئەنەس ئەی بەتەڵی ئەنەس کوڕە ئێستا فلیمی دەرهێنم ئابەرە لە کوێتەیە ئەی بەتەڵی ئەنەس لە کوێتەیە بێ هاو بوو هاو بوو وەرە وەرە بێ ئەم لابانە بێ. وەڵا ئەو سکینەی شێت کرد. دەبڕۆ دێ جەماعەت وا کوشتم. کورە بڕۆ لێوە شەڕە یەکتریان کەوڵ کرد. ئەچم لە سەر و لیانێ بەس لە پشت و من ئیشی پشتم هەیە نیشی پشتم هەیە. بڕۆ بۆی بڕۆ بۆی. وەڵا بەس خۆم و ئەو سێ نەفەرمان. دەبڕۆ یارمەتیان نەی لەم کاتایەتە چی؟ ئای لەوەیە شوە دەبوو خۆم. ئەوە هاو بوو هاو بوو ئاگدار بە. ئەوە شێڵ دیا بزانە وەڵا دوانن وەن ڤیتوە. مردی بەداخەوەم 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 بەداخەوەم. وەڵا بەداخەوە هاوڕێیان ئەو هاوڕانی کاتنەتە لایفەکەوە چ لە تیکتۆک چ لە یوتوب هەمووتان خۆشەویستی ئەمن چاو دڵی ئەمن هیوادارم توانی بەتمان کاتێکی خۆش لەگەڵەوە بەرینە سەر ئەو هاوڕیانەی کە join یان کردووە خۆشەویستنەوەش کە نەیانتوانی join کەن داوای لێبوردنیان لێکەن کەس دڵی عاجز نەبێ بەیانی ئاگدار بن vlog ێکی تایبەت تایبەت بە دارین گەیم لە یوتوب بڵاوە بێتەوانێ vlog ێکی زۆر تایبەتە active ی کەن دەست خۆش بۆ هەموو لایەک خۆشەویستن چاو دڵی ئێمەن ئێمە تەنامانە خزمەتی ئێوەکەین خۆشی بە ئێوە بەخشین گلەی بەجێ بێڵن live ەکە داخێنە بۆ شەوێکی تر سبەین شەویش ئینشاءڵڵا ئەگەر مقدر نەبێ یاری live ی ڕیمبۆمانە بێت دەستان خۆش بێت هەموو لایەکتان هەر چاو دڵ و گوڵ و ڕێحانەی ئێمەن.